هاوکارانم لە شارەکانی کوردستانەوە لەگەڵم دەبن بۆی کە دۆخی ئەمڕۆی جەژن لە شارەکانی کوردستانمان پێڕابگەێنن. هاوکارم هۆشمەند سادق لە شاری هەولێرەوە لەگەڵم دەبێت، ئارام بەختیار لە سلێمانی و ڤۆرال ئەریشمیشیش لە ئەنقەرەوە لەگەڵم دەبێت، مەهدی کوسەل لە دیاربەکر. لە سلێمانیەوە دەست پێ دەکەین، هاوکارم ئارام بەختیارم لەگەڵە. ئارام ئەم کاتەت باش، جەژنت پیرۆز بێت. جەژنی ئەمساڵ جیاوازە لە جەژنەکانی پێشوو بەهۆی ڤایرۆسی کۆرۆنا، خۆپارێزیەکان و بڕیارەکانی حکوومەتی هەرێمی کوردستان. ئەمێ بزانم کە لە سلێمانی جەژن بە چه شێوازێک بەڕێوە دەچێت، تا چەندە هاوڵاتیان پابەندی ئەو بڕیارانەن کە بۆ قەدەغەی هاتوچۆی سەرتاسەری لە کوردستان ڕاگەیەندراوە. گوڵباخ جەژن لە ئێوە و سەرجەم هاوکارانم لە کوردستان 24 پیرۆز بێت. جەژنی ئەمساڵ زۆر زۆر جیاوازە لە جەژنەکانی ڕابردوو. لە هەندێک لە مزگەوتەکانی شاری سلێمانی ئەمڕۆ نوێژی جەژن ئەنجام درا، ئەویش بە تاکوتەرا و لە ناو مزگەوت ئەنجام نەدرا ناو حەرەمی مزگەوت، بەڵکو لە دەرەوە، چونکە وەزارەت بەڕێوەبەرایەتی ئەوقاف لە سلێمانی چەند ڕۆژێک پێش جەژن ڕایگەیاند کە ئەوان سەرجەم مزگەوتەکان دادەخەن لە ڕۆژانی جەژندا بەهۆی بڕیاری قەدەغەی هاتوچۆ کە لەلایەن وەزارەتی ناوخۆی حکوومەتی هەرێمی کوردستانەوە دەرکراوە. ئەمەی لە پشتی منەوەیە مزگەوتی گەورەی شاری سلێمانییە، جەژنەکانی ڕابردوو ئێرە جمەی دەهات لە دوای تەواوبوونی نوێژی جەژن هاوڵاتیان لێرە کۆ دەبوونەوە جەژنە پیرۆزیان لە یەکدی دەکرد جگە لەوەش لێرە نوقڵ و چکلێت و شرینیان بەسەر یەکدا دابەش دەکرد بەڵام ئێستا وەک دەبینن دیمەنەکە تەواو جیاوازە، چۆڵی بە شوێنەکەوە دیارە، هەروەها لە سلێمانی من کە پێشەوەی بێمە ئێرە ئەنی جادەکان بە تەواوی چۆڵ بوو ینی پابندیەکی تاو بە ڕێنمایەکان ئەو ڕێنمایی کە وەزارتی ناوخۆ دەری کرد بۆ قەدەغی هاتوچۆ هەبوو لە سلێمانی و بڕیارەکانیش جێبەجێ دەکرێن و ئەو شەقامە سەرەکیانەشی کە پێشتر لە کاتی قەدەغی هاتوچۆدا داخرابوون جارێکی دیکە ئەمڕۆ بە بەربەستی کۆنکریتی ئەو شەقامە سەرەکیانە شەقامی بازنەی مەلیک مەحمود داخرابوون و هێزە ئەمنیەکان جارێکی دیکە لە شەقامەکان لە سلێمانی بڵاویان پێکراوە و ڕێگە نادرێ هاوڵاتیان جوڵە بکەن لە شاری سلێمانی. و ئەمێ باس لەوە بکەم گوڵباخ ئەم جەژنە زۆر زۆر جیاوازتر دەردەکەوێت کە دیمەنەکان دەبینی ینی هەست دەکە هەست ناکەی بۆی کە جەژنە پێش تەنها بەرەبانی ئەمڕۆ لە بڵندگۆی مزگەوتەکانەوە تەکبیراتی بڵێ جەژن دەکرا و وەکو باسیشم کرد لە بەشێک لە مزگەوتەکان لە دەرەوە نوێژی جەژن ئەنجام درا. زۆر باشە سپاس هاوکارم ئارام بەختیار لە سلێمانیەوە لەگەڵم بووی سپاس.